سرەرتا بە بۆێ نزیبووونەوەی ڕۆژی ئەنفال چوارددەی چوار، سەری ڕێز وونەواازشدانوێنم بۆ سزجەم شەهیدانی لەگای کورد و کوردستان و بۆ هەموو ئەو شەهیددانەی کە لەوشاڵاوە بەبدناواگیانێردەستدا و ئێمە وکو بەڕێبرێتی گشتی پەردەی گەرمیان بەرنمەیەکمان ئامادە کردووە و ڕەوانەی پەرردەکان و لێێشەوە بۆ سەررجم ناوەندەکانی خوێندن قوتابخانە خوێنگکان بڕات کە لە ڕۆژی چوارددەی چوار و دوبدوای ئەویش کە شانزەی چوار ڕۆژی ژنگەیە و بەەرنامەیە جێبەجێ بکرێت ئەویش خۆی ئەبینێتەوە لە چەند خاڵێکا. یەکەم تایبەت بە ڕۆژی چواردی چوار تەرخانکردنی وانەیە یەکەم لە سرجەم خوێنگاکانە و لەو ڕۆژەدا و تارێک تایبەت بکرێت بەو یادە و لاەن بە ڕێوەوبەری خوێنندنگاوە بخێنندێتەوە و داگرتنی ئالای عێراق و ئاڵی کوردستان و بەسکردنەوەی ئالاایەکی ڕەش لە جااتی ئەوان و هەر لە ئێستاوە پێشوخت قوتابیان و خوێنندکاران ئامادەسازی بکرێن و ئاگادار بکرێنەوە لەو ڕۆژا چالاکی هوەری و، وەرزشی و ئەدەبی ئەنجام بدەن ئەمە تایبەت بە چوارددەی چوار و بۆ ڕۆژی ژینگە کە دوو ڕۆژ دوایە وە شانزەی چوار دێ هەروەها لە قوتابخانە خوێنگکانە کاتێک ترخان بکرێت بۆ ئەم بابەتە گرنگی پێ بدرێ و حڵمەی هۆشارکردنەوەی قوتابیان و خوێنکاران بۆ پاراستنی ژینگە بکرێ و حڵمەی پاکردنەوەی ژینگەی قوتابخانە و دەوروبری و گەڕک و کۆلانەکانی نزیکی قوتابخانە و خاڵێکیتر پەروەردەکانی قەزاکان خوێننگایە دەستینشان بکەن بۆ هەڵمەتی پاکردنەوەی شوێنە گەشتارەکان.